کورە کاکە، تۆ باسی چی ئەکەی؟ تۆ باسی چی بۆم نەکەی؟ من لەو ڕۆژە ئەو کابرا و زلەی لێوە من بوو بە عقدە لە مێشکی منە کاکە. هەرچ مامۆستایەکە بیم بۆ ماخی لێ نادێ ترسم. مدیرێکە بینم زەنەخمەچێ، مەسوولێکە بینم نیوە ڕۆحە بم. کاکە ئەو بوو بە موشیلە بۆ بم، بۆم ناکرێتەوە. ئەزانی چی سەلام جان، تۆ گوێ لە من بگرە، تۆ کۆتایی بۆ تەکسیە بێنە، وەرە لەگەڵ منا چینەوە کۆمپانیا، کۆمپانیایەکی پاک و خاوێن، مدیرێکی ڕێک و پێک. کاکە ئیشەکەی تۆ چییە؟ هەر ڕۆژی 10 چایە بۆیە بیت و تەواو. چەند چا؟ 10. ئێ دەبڵێ 10 جارە منی توزی نوێ بیتەوە، ئاوا بڵێ. سەلام گیان، من خۆشم هاوکارتە بم لەوێ، پێشەوی لێش داوام کەیت، ڕۆژەکە چیم ماڵی خۆمان تەدریبێکە پێیەکەم، سینی و چاکە بگرە بە دەستەوە لەگە پیاڵەکانە، بڕۆ وەرە، بڕۆ وەرە، سێ جارە زەحمەتە، دەستیشی نالەرزێ. کاکە محسن جا، ماڵە ئاوا بێ، مەمنون و پێمانگەش و دەست خۆش بێ. کاکە من ئەو تەکسی ئیدارەمەیە، ئەچم لەو گەڕەکە شەعبیانی خۆمان دوو عانێ پێ پەیاکەم و تەواو. واز بێنە، تخوا بە کەڵکی من نایە. محسن، واز لێ بێنە، واز لێ. سەلام گیان، بۆ خوا قسەم ناشکێنی، تۆ ئەم جاران بە قسەم کە دڵنیا بە لەوە زەرەر ناکەیت. ئاوا؟ ئاوا. يلا الحكم لە تاقیکەمەوە، بەس یەک شت با پێ بڵێم. لێم عاجز نەبی، ئەگە کارەسات شتێ ڕوویا یەک سەعاتی تیا نابم. نابی، تووشی کارەسات نابیت. دە باش، دە. بڕۆین؟ دە. يلا بابا. بەڵێ گەورە. ئای بەسەر هەردوو چاو، قاوەیەک و پەرداخیان هەر ئێستا دوا ناکرێت، بەسەر چاو. قاوەیەک و پەرداخیاو بۆ گەورە. دەبوو ژیان بێ زەحمەت خۆی بە. من بەم قیافاتەوە من بۆی بەرم؟ ئەتەوە. ئەی تووشی چیە؟ وەڵا ئیشم زۆرە، یەک شت با پێ بڵێم. من چاو بۆ هەموو ژوورەکانە بەم، تێگەشتی؟ بۆ حەرەسەکەی بەردرگایە بەم، بۆ سەربانیە بەم، بۆ چۆڵەی بەم، بەڵام بۆ لای مدیر نای. بە قوربانی چاوە بم، بەس ئەو زەرورە من ئەوانە بۆ چیە بۆیان بەرم؟ کاکەم بۆ ئەو خۆم بۆیان بەم، بەس بۆ ئەو بۆ بەرم مەعەز بۆ خوا لە کۆڵمی کەرەوە. کاکە گیان، من ئەیبەم بۆ ئەو، دەستمە لەرزێ. کاکە بۆ مدیری شتوا من چا نابەم. ئەوە ئەو بۆ ئەم دەستەوە لەرزێ لە کاتی ئەوە بۆ؟ بۆ یەک شت با پێ بڵێم. ئەوە جارێکیان لای شوێنیشکە ئیشمە کرد. بەڵێ. مدیر داوی چایەکی کرد بۆم برد. ئەمانە توڕۆ تڕۆ بوو، ئەمانە توڕۆ تڕۆ بوو، منیش لە حەیبەتا نەباتەوە چاکە بەمە دەستی ڕژانم بە سنگیان. باوەڕ و قەناعەتەکەی تا سەر ناوکی سووتا بوو. یەک زلەی لیاوە هەتا ئەو ڕۆژەی مرم بیرم ناچێ، ئەو ڕاکردنەی ڕام کرد تا ئێستا نەچوومە بۆ ئێرە. یاڕەبی ئەو دەسانەی خۆش بێ. باشە مادەم ئاوای لێ کردووی حەقی خۆیەتی. ئەتە کاکە دەبۆی بۆرە ماز. ئۆ بەڵێ گەورەم. ئەها ئەوە ها ئەوە ها ئەوە وا تێکرا، بەس ئاواکەمەوە، بەس سەرچاو. ئا ئۆخێ ئۆخێ، دەبۆی بەرە کاکە، دەبۆی بەرە کاکە، تووشی مشکلە مەکە، داحەسە بۆی بەرە. داسە کاکە، داسە، داسە، تۆ چی، تۆ چایچی دیان کەڵەکەی؟ داسە، ئێ داسە کاکە، وەڵی بۆم بێ قژ بەسەرمەوە نایاڵێ، داسە کاکە. باوکم قەسەم بەخوا بۆی نابم. خوامیش کاکە عقوبە مایە بۆ مەعەز بۆ ئەو داسە و چای بۆ بەرە. کاکە من کێشەی مێژوویم هەیە لەگەڵ چابردن و قاوەبردن بۆ مدیر. ماشەڵڵا کێشەی مێژوویە، تۆ بۆ خۆ تەمەنت چەندە تا کێشەی مێژوویە؟ ئەرێ تۆ کاکە بۆ لە کۆڵم نابیتەوە؟ ئێتە خۆ بۆی بەرە بۆ قەڵافەتە زلەوە. ئێستا تۆ بەس پێم بڵێ تۆ چای چیان کەڵەکەی؟ ماشەڵڵا ماشەڵڵا کاکە، چایە، قاوەیە، قوزەڵقوردە، زەهری مارە، بۆی بەرەوە نەجاتم لە کۆڵم بەرەوە. وەڵایی یا من یا تۆ، من ئەو قاوەیە نابەم. کورە ئاخر با لە کەلەم نییە کە وتم نایبەم، قەسەم بەخوا تۆپیشم پێوە نێ نایبەم. داسە بە قوربانی ئەو دوو تاڵە قژەم کاتۆتە خوارە، داسە بۆی بەرە. ئەرێ تۆ بۆ لە کۆڵم نابی؟ تۆ ئەوە بۆم برد و ڕژا بە کۆشیا، کارەساتی ڕوویە، چی بکەم؟ بۆ حلکەم؟ ئەدەی. هەر کە ڕژا پیاکە گوێم لە هاواری نەبوو، دەرگای حەوشە بێکۆ ڕاکەی. دەرچین؟ یەکسەر. داسە بێ. باشە کاکە. داسە بێ بە قوربانی. باش. ئۆخی. ئەی ئاو. چی ئەو؟ ئەوە مەقسەدەکەی ها، یەک دوو یەکسەر پڕیەکە. یەک دوو، من یەک دانە هەفتەیە بە تۆڵم دۆزاوە بێنێ سەر ژەوێ ناوەزانە لە مەقسەدەکە تێکە، وەڵی تینا. ئەخ بۆ تێنە کاکە، چاوی دەرەوە بابی خوا تێکە لەوە تێکە و تەواو. کورە چۆن تێکەم؟ تۆ ئەو ڕۆژە کابرای تەنگ و شوێن و نێنا بوو. با. بۆ چێ نابوو؟ وەڵا پشلێکی تا تۆ. ئەو ترحێو پشلێکی تا تۆ ئەتێ مۆرە فڕوجا فڕوجای مەبرم. بۆی بەرەو ئەیخوا کاکە، ئەو هیچ نابینێ، چاوی هیچ نابینێ، بۆی بەرە کاکە. خوایە بە قوربانی ئەو بەشەوە بم. دەبۆی بەرە. خەی ئەوە قوربانەوە. ئەوە عەیب چییە؟ ناوەڵا هەرچی عەیبێ نییە. لەوە نا، لەوە دە باشە دلۆ. وەرە بابا وەرە، تۆ ناڵێی قاوە؟ بابە دلۆ دلۆ. دێ. قوربانم وەلۆ چۆن ئەویشە. ئاخێ بۆ خۆی ها چەنم بەدڵی سەیرە بەژن و باڵایە دە باشە بیبڕەرەوە دە بیبڕەرەوە. باشە چییە بەخۆمای نییە. دە بیبڕەرەوە. تۆ سێرم گە بووشە ناکەی چ بەزمێکی بەمەکە ئێ مردوو مرێ با خۆ ببردایە فەرموو سەیری دەستم کە بۆ بە شەقشەقە بە قورعان تا قاوەکەیە گەیمە لای یەک قەیتانی تیا ئەمێنی باشە. ئەلۆ چۆنی بە قوربان باشی؟ ئێ لەسەر چاو نەنا کورە سێتەنی چی هەزارە بۆ نێرم بە قوربان نەنە خەمە نەبێ بەسەر چاو بەسەر چاو واپس واپس. گەورەمە ئەم کاتەوە باش. چیەوە بۆ تەخیر بووی؟ وەڵی قوربانەوە محسین درەنگ پێوتم بۆ ئێمە ژاوەتە. ئەم دەرزینە چییە؟ وەڵی گەورەم ئەوە من مدیر و شتی وایە بینم نییە ئەتم بە چەکەکانمە بێ بەسەم. باش باش دەی وریا بە. لەکوێ بۆ دانێم؟ ئالێ دانێ ئالێ. لەوێ دانێم؟ ئا. باش. ئا لێرە باشە گەورەم. ئا، لێ لێ لێ. لەکوێ لەکوێ؟ ئالێ را دانێ. ئا لێرە دانێم. ئا. باشە ئەی هەر لەوێ هەر لەوێ. قوربان خاوەکە لەکوێ بۆ هەر لەوێ لەوێ. ئا لێرە بۆ دانێم. نە لەوێ لەوێ. لێرە بۆ دانێم. ئەو بۆ ئاکەی هەموو جارم سووتا. ئەتر قوربانترمە مدیرە و شوێنیشە سووتێ و ئەمانە و ئەی چێکە ها؟ بەس تۆ پێ نەوتم چۆن سووتا؟ ناوکم سووتاوە ناوکم. ناوکم سووتاوە؟ بەڵێ. ئێ دەقەی چێکە ئەوەشە نەبێ. گەورەم وەڵاهی ئەو بە گەبووشم وت وتم با من نەیبەم من وەڵاهی نازانم لە مدیری شتی وا ئەترسم ئەگەر ئەو قسەی بکردایە بیوتایە مەیبە ئەم کارەساتیش ڕووی نەیەیە. جا بڵێم چی؟ بڵاشت لێ. دە بڵاشتە بۆشە. یەعنی بیژۆ ماوەڕ نێمەوە؟ باشە بڕە ئەوش بەرە بڵاشتە لێ. دەی باشە دەستێ ماچەکە. ماڵی وەران بە مەحسین بە خود و چارچە بۆ ناردوم هەموو گیانم سووتا هەموو گیانم. ئاش شیرین زۆر هیلاکە. بەخێر بی. بژیت. زۆر هیلاکەم زۆرم برسی و چوو لێناوە. والله خواردنێکی زۆر خۆشم لێناوە. ئەی عافەرم ئەی عافەرم دەستی خۆش بێ پێم بڵێ چییە؟ ساوەر و کولێرەیەکی خۆش ها ئەوەی کە حەسەن سەرسوچەکەمان. ئەگ عەمرێ نەمێنێ بۆ خاتری قورعان کولێرە و لای حەسەنە نونۆک درێژ هێناوە هەتوونی نۆکێکی مەترێ درێژە پڕە لە چڵک و پیسی. چوزانی. چۆن چوزانم خاوی خۆ چۆرایم داناتۆ نایبینم ها؟ دە باشە. ئێ. بڕۆ شاورمەمان بۆ بێنە. قاورمە؟ شاورمە. من نازانم شاورمە ماورمە بێنم با پێ بڵێم. تۆ ئەوەنە مەدوو ئەوەنە قسە مەکە با من بڕۆم بەلای ئەو هەتیوانەوە محاسبەیەکیان بکەم دوای قسەیەکی لێ. دەخوات لەگەڵ و چوار شاورمەکەمان بۆ بێنە. ئەهێنم ئەهێنم. ئادەی ئا گەوش ئەوە تۆی ئەی بێ قیمەت. ئەی چ پەنگێکە پێیە ئەگەر تۆ من نەنێری بۆ لای مدیر و قاوەم پیا نەنێری بۆ من قاوەکەی پیا ڕژم ها پێم وتی سەد جارم پێ وتیتم کاکە من دەستمە لەرزێ کاکە لە مدیر و شتی وا ئەترسم من مەنێرە بۆ لای مدیر بۆ خاتری خوا بۆ خاتری پێغەمبەر کاکە هەر ناردم و دە تۆ بڕۆ هەقە نەبێ دە تۆ بڕۆ فێرەبی کورە کاکە وازم لێ بێنە من تاقەتی چڕوچای مدیر و شتانەم نییە. ئێدە لە کۆڵمان بەرەوە کاکە وازمان لێ بێنێ هیچ 1001 کەلیمەم لەگەڵا وتی ئاخ ئاخ ئەگەر تەختێکی حەمامم پێ بۆ چوومە سەری یەک کەلەم لێ بایتایە ئا ئەو دەم و لوتەتم پڕ کردایە لە خوێن هەی هەی بێ قیمەت باشە دەلا چۆ لە بەرچاوم دەلا چۆ لە بەرچاوم خۆت و مدیرە ناشرینەکەەوە دەبڕە دەی عەمرێ نەمێنێ. مەرحەبا کاکە. سەرچاوم بەخێر بێ. باشی برا. سەرچاوم بەخێر بێ. باشی. سەرەو چاوانم. ئەوە چییە ئەو گۆرانیە بگۆڕە بە قوربان. عەیبی چیە گۆرانیە زۆر خۆشە. ئا گۆرانیکی تازەی بخەرە سەر. پێم بڵێ بۆ چۆچی. ئەچن بۆ شوێنە چی پێڵێن؟ ئا کانی کوردە. کانی کوردە؟ بەڵێ. بەسەر چاو. چاو. دەبی گۆڕە ماڵ ئاوا بێ. باش کاکەی گۆرانی باشە برا سەبر کە. ئەرێ ماڵ ئاوا بێ ماموو تەقۆ ڕەقە چییە لەم سەیارە تا بۆ نایگۆڕی؟ کورە کاکی برا بەچی بیگۆڕم بۆ هیچ زیا ئەبێ بۆ پاشەکەو دەکرێ. کورە ئەوەی هەر پیاکەم بەشی خواردن و خواردنەکە و هیچی تر چی پاشەکەەوە دەکرێ؟ ئەو خۆش دەزانی ئەوە کار و کەسابەتەکەی کەی بینی. بۆچی کار و کەسابەت نییە بابە؟ دوو هەنگاوە ڕۆن و 3000 وەرەگرن لە نەفەر. باڵا باوکم وایە دوو هەنگاو. جا ئەگەر بە هەموو دوو هەنگاوێ 3000 وەرگرین، بەڵا باوکم ئەیگۆڕم یەکەم بە تەیارە. نە بابە ئێوە گرانی بەنزینەکەشە لەسەر نەفەر حسابەکە. ئێ وایە کاکە وایە، ئەی ئێمە ئیشەکەمان بە بەنزینە، ئەی ئەگەر بەنزین گران بێ خۆ من هەر لەسەر سعرە کۆنەکە نەفەر هەڵگرم، ئێ نابێ کاکە. دە بڕۆ باشە بڕۆ گۆرانیەوە هەر نەگۆڕی. بۆ دەگۆڕم بەسەر چاو. ئەڵێم معاشی نییە؟ وەڵی خۆی وەکو معاش معاشێکی وا نییە، مەسەلەن من لە کۆمپانیایەک ئیشەکەم چایچیم لەوێ، ئەتر دوای دەوامەکەش تر ئەوە تەکسێک ئەم تەکسێ شۆڵم پێ ئەوە دوو سێ نەفەرێک ئەگەر خوا بیە هاتوچۆی پێەکەم بۆ تەوا بەخوارەوەی. ئێ دە باشە باشە معاشیشی هەیە ماڵە ئاوا بێ. ئێم هەموو کوڕوزانەوە چییە کوڕزەی؟ کورە ماڵە ئاوێ کوا کوڕوزانەوە تۆ بە ئێ خوا نەیبڕێ لە خوا بە زیابێ، بەڵام تر خۆ ئەوەیە بەخوا هەر بەش ناکە. چەند مناڵە هەیە؟ کورێک دووسیانێکم هەیە. ئێ باشە هەموو مناڵەوە بۆ چی خوا نەیبڕێ؟ ئەتر بوو تەواو چی بکەین یعنی تازە شتەکە بوو. دەی باشە دەی ئاگا لە خۆ بێت. ئاگام لێت. ئەرێ دە تۆزێ پێی پیانێ ماڵە ئاوا بێڵێ بەسەر هێلکە ئاڕۆی. ئەرێ ماڵە ئاوا بێ تۆ ئەڵێ ئاگاو لە خۆ بێ و ئێستاش ئەڵێ پێی پیانێ. ئێ دە کاکە ئاخر ئیزدیحامە و ئینجا کاکە سەر جادەیە و ئێ کاکە تۆ نابێ ئاوا جرت و فرت بێ بە سەیارە. ئینجا سەیارەکەی خۆشم وە نەبێ زۆر زۆر باش بێ. ئەی کاکە خراپە برا ئاوایە خوا نەخواستە تەقە ڕەقەیەکی تێکەوێ چی پێیاکە بەبێ بێم بە چاکردنەکەیە. ماڵە ئاوا بێ تۆش نەبڕایەوە ئەم هەموو کوڕ و زانە. دەبڕۆ دەی لەو ئا لەو فەرعەوە بڕۆ، ئا لەو فەرعەوە. کا فەرعە کاکە، ئەوەی ئەوە تۆ پێشتەوە. بە من بوو کانی کوردە. ئێ. تێگەشتی ئەمە 1001 فەرعمانگە هەر نەگەشتینەکانی کوردە. ئەی نابێ بم بەیتە ماڵەوە، من پارە تێمێ خۆ بە بەلاش نامبەی. ئەڵێم ئەو بۆ ماڵەوە ڕەمپای هەیە بە سەیارەکە بچمە ژوورەوە لێ دە تۆ داگرم. بڕۆ قسەی زل مەکە دەی. ماڵی باوکی ئاوا بێ 2001 فەرعی پێکردم. دە بڕۆ دەی ئێستا ئاگەینەوە نەمان نەماوە یەک داوای دوو سێ هەزاریشەکەی نەبۆڵێنی. ئێ بۆ 3000 کەمە؟ ئەی جا چییەکە کاکە چوار دەستت کە وەرناکە برا. خۆزگە بە خۆزگایەتی خوایەوە ئاوا نەئەبوون ماڵە ئاوا بێ. وەڵڵاهی جاری وا هەیە بە دیار پاسەکەوە سەعاتێ بۆسین لەم تەکسیانەی ئێوە باشترە. وەڵا بابا. ئەم بۆڵە بۆڵ و پرتە پرتە و لە چی؟ ئەجا بۆ نەوەستاوی کاکە بۆ وەستێتە مامۆستا گیان بۆ وەستاوی؟ ئیشم هەبوو پەلەم بوو. تۆ بە من و کانی کوردە ئەوەتا لە بەردەمانەیە ئەوە خەریکە لە کانی کوردەش دەرەچین. ئەرێ دەبڕۆ ماڵە ئاوا بێ قسە زۆرەکەی هاوار. ئێ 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 بەس تۆ پێم بڵێ بەس تۆ شوێنەکەم پێ بڵێ شوێن تۆ هەرڵەی بڕۆ بڕۆ ئەوە ئەوەتا من هەر ڕۆم و- لەم فەرعەوە بڕۆ. فەرموو ئەم فەرعە. ئەوە نەمان نەماوە دەبڕۆ سەری فەرعەکەی کە دوو فەرعی کەیە. چیە بە چی پێیەکەن؟ ئەم فەرع و فەرعە تۆ سێرم فەرع و فەرعەکە. دەبڕۆ تۆ سێرم فەرع و فەرعەکە. لەو پێشەوە ڕامگرە. بەڵێ باش. ئاگا لە خۆ بێ. کورە دە باشە مامۆستا بە خاتری خوا کاکە گیان مێشک بڵێ ئاوا. باشە بەسەر چاوە پەلەم لێ مەکە. پەلەم لێ مەکە بەسەر چاوە. فەرموو. فەرموو. ها بگرە. بێنە. ئەرە دوو هەزارەشم پێ. چی؟ بەخوا هەر ئەوەم پێ. کورە کاکە 5000ەکە. چی 5000؟ ئەی تۆ ئەزانی لە کێ کۆ منە سوڕێنیتەوە؟ وەری ئەگری یان نا؟ خوا ئاخر خوا دە بگرە، ئەمە- با بگرە. تو خوا ئەمە دە ئاخر- بگرە با تایەکیشی فش نەکەم و ماڵە ئاوا بێ. وەڵا تەواومان کرد، تایەکانیشمان بۆ تەقێنێ. تو خوا معقولە ئاخرەوە؟ ها؟ ئەمە فەرموو. لەو پرتە بۆڵە کرد بە سەرما، هەموو شتێکم لەبیر چوو. خوا حافیز. فەرموو. دوو دانە سەعاتە من ئەگێڕێت. ئەڵێ مامۆستا با عەیدی خۆمان بۆیە باشتر نەبوو؟ خوا ئەمە وەزعە. کۆڵانی ئەم شارە نەما من ئەگێڕێ، ئەم کۆڵانە، ئەم کۆڵان، ئەم فەرعە نا، ئەو فەرعە. ئەخ کاکە معقولە شتی وا؟ دوو هەزاریش دانێ، وەڵا هەر ئەوم پێیە. وەڵا تەواومان کرد. شمبلا باوکم جوانیان وتۆڵێ تووشی هین ڕەشی خۆ بووی، ئەمە ئەوەیە. بەم بەیانیە خێر و شەڕ بەش نەکراوە، من تووشم بە تووشی کێوە؟ ئای، ئەفەنی سەرەی تۆیە. ئەی چ زووخاوێکە کرد بە دڵمە. شەرت بێ بە شەرتی خوا ئەو زووخاوە لە کونی لووتەوە بێنمە دەرەوە. باشە دەستم لێ ڕاگرێ. بم بە بۆکانی کوردە بە سەر چاو فەرموو سەرکەوە. های سوارم کردووە کاکە لە کوێوە بڕۆین؟ ئا لەم کۆڵانەوە بڕۆ. بەڵێ باشە لەو کۆڵانە نا ئەم کۆڵان 1001 کۆڵانی ئەم شارە پێکردم تا منە گەیانە سەر جادەی کانی کوردە. بەڵێ باشە لە ڕێگا بە من ئەڵێ ئەرێ ئەم گۆرانیە ناخۆشە چێ ئابی گۆڕە. ئێ بابا ئاخر ناخۆشی چێ گۆرانی وەڵاهی عەیبی نییە حەزم لێی نییە. بەڵێ باشە بۆمان گۆڕی. خیروسیا لەوەش ڕووم تێکا کاکی سایەق. بەڵێ قوربان ئەمرکە. تۆ ژنە هەیە؟ بەڵێ هەمە. ئەی مناڵ؟ مناڵیشم هەیە. ئەڵێم معاشخۆری؟ بەڵێ معاشخۆرم بەس ئەو معاشە نا یانی لە کۆمپانیایەکی شەکەمانە. ئێ ئێ قەپاتی تەواو کاکەم بۆ ماموری نفوس و جەواز و جنسیە فۆڕمی بایعیم بۆ دەرێنێ. ئێ کاکە ئەو گەیەنم بەسەر سەر و بەسەر چاو بەس ئەمە هەموو پرسیار و جوابە. ئێ کاکە بۆ مێشکمان نەبەی؟ بەڵێ باشە وازیشمان لەوە هێنا. تەماشاکەم کاکە تۆ زۆر سەریع ئەڕۆی تۆزێ خاوی کەرەوە. بەڵێ ئەمرەکەی بەسەر چاو خاومان کردەوە. ئەرێ کاکە تۆ زۆر خاوە ڕۆڵێ بەسەر هێلکەیە ڕۆی. بەڵێ باشە ئەوە تیژمان کردەوە. دە باشە ئاگا لە خۆ بێ. بەڵێ باشە کاکە زۆرمان ماوە بگەین؟ نا نا ئەوە نەما نەماوە ئەم کۆڵانە نا کۆڵانەکەی کە ئەگەینە ئەوێ. بەڵێ باشە ئەو کۆڵانە نا کۆڵانەکەی کە ڕۆشتین. مامۆستا گیان ئێرەیە؟ نەوەڵا ئێرە نییە وابزانم دوو کۆڵان ئەو دیوترە. ئێڵا باشە دوو کۆڵان ئەو دیوتریش ڕۆشتین. وتم مامۆستا ماومانە؟ وتی ماومانە بەس تۆزە لە پێشترەوە دامبەزێنە. باشە بەسەر چاو. لە پێشترەوە دامبەزان و تەماشاکەم 2000ی پێیە. فەرموو ئەوە 2000. ئێ باشە کاکە بۆ 2000؟ سیارەکە بە پێنج یەت کاکە بۆ 2000؟ ئێ عەلەقەل 3000 بان بەرێ هەر وەکو تەکسی ناو شار هەر ئەوەیە زۆر لەسەریشی بڕۆی تایەکان تەتەقێنم. وەڵا کاکە گیان دەستت خۆش بێ جۆلانە جیمامە مەی تەقێنە بۆمان و دێ خوا حافیزی بێ. ئێ ناکرێ مامۆستا عەیدی خۆمان بێ؟ بەسەری خۆم مەناعەتی نەبوو دۆکەشم لێ وەرگرێتەوە. دەفەرموو دابەزە دەفەرموو دەی دەبڕۆ عەمرێ نەمێنێ داوەشەی داڕزێی بۆ خاتری قورعان. ئەرێ باشە مردوو نەمرێ ئەڵێ سەربانم کوتیتەوە. گۆگرە دوو چاو پەرداخە ئاو یەک دوو چڵێ نەعناش دەکەیتە ناو ئاوەکەوە. ئەمە بۆ چێ؟ مۆدیر. چێ؟ مۆدیر. وەڵا بۆی نابم. یانی چی بۆی نابم؟ نا وەڵاهی بۆی نابم. داوای چاو چڵە نەعنای کردووە؟ بەڵێ. ئەی با جاجیەک و دوو سێ قاچ لیمۆشی بۆ بەرم. تخوا ئەگەر هەموو چارەکێکیش بۆ بەرم ئەوە تۆ ڕابێنی کاکە. ئەی تەبعەن. یعنی چی بۆی نابەی؟ ئەزای بۆ بۆی نابم؟ لە یەکەم ڕۆژە بە تۆم وتۆ کاکە جا من عوقدەم لەگە مدیرا هەیە من کە ئەڕۆم مەچەکەکانم شلە بێت و ئاوای لێ کاکە بۆی نابم یعنی بۆی نابم. بۆ شتی گەلەکە بەگەڵ تۆ یەک لەزگی دوو دیو بۆیە لەگە سینەکەیانە کەپس دەگەم. ئەجا ئەو کاتە بەگە بە سینەکۆ بیخوا ئاوا. ئەوە تۆ ئەڵێی چی بابە؟ ئێستا بۆی بی یان نا؟ نا وەڵاهی نای. یەعنی نایبەی؟ نە بە شەرەفم هەڵم واسم بۆی نابی. دە وەڵاهی بۆی نەبەیت. ئێ. ڕێک ئەها یەک نووکە قەڵەم فەسڵ دەرەوە. فەسڵ مەکە؟ کورە با ئەوەنە فەسڵم کا حەتا دنیا دنیایە ئەوە خۆش و ئەوەش بەشدەواڵەکە هەر خوا عادل نامێ. یەعنی هەر نەوبرد نەوبرد؟ وەڵاهی مادەم لەو برد خۆمەی بە ئەوە مهمە ئەوە چییە؟ ئەوە چیە قوربان؟ بەخێر بێی سەر چاو. ئەوەڵی میوانەکە ڕۆشتووە. ڕۆی دەمێکە. بەڕاستە؟ بەڵێ. یاڵا دی کێشە نییە. نا. جا داوای لێبوردن ئەکەم قوربان. نا نا ساحێب. ئەوە زانیم بۆچی تاخیر بووم؟ ئەوە لەگەڵ ئەو سەلامە خڕایانە بوو بە شەڕ و دەنگە دەنگمان. بۆ؟ تێگەی ئەزانیم بڵێ بۆچی؟ قوربان گیان یەک پیاڵەی بە ساخی نیە لەو چاخانەیە. بۆ؟ ئینجا ئاگاشم لێیەتی هەموو ڕۆژێ کوپێ قاوە یان چایەک بە توایە ڕێژێ. ئێم دەست ئێم دەسوینی لەبەر خۆشەویستی و بەڕێز یعنی ئەو شتانەم پێ نەوتی. ڕۆژ نەبۆ شت نەکا بەرامبەر بە من. وەڵا ئەزانم قوربان باشە. جا گۆشم لە هاوار بوو ئەوە ئەڵی قاوشتەکەی پیاڕشتی. ئا. ئەو چوو هیچ شوێنەکە نەسووتا؟ ئا، نە نەسووت. تۆزێک بەڵا شت بووە بەڵام لەبەر خاتری جەناب وتم با هیچ نەڵێم. ئا دەزانی چیەکە من ئا. دوایی نا کە هاتینەوانێ ئێستا ئێ. ڕۆین ئێ. یەک بەتڵ سرکە و بێنم بیکە بۆ شوێنە کە سووتاوە. ئاوا؟ باش نییە؟ ئێ باش. جا یەک شتی کەشم کرد. ئادەی. تە نازانم بمبوورە لە پشتی تۆ. نا نا بەڕێزی لای من بەخوا. ئێ. ئا، ئەوە سەلامیشم ئیزنە. ئێ. باشە؟ ئیزنت دا؟ تەواو با ئیتر. ئەوە گەورەترین شتی کردووە ئافەرم. باش نییە ئەوە چەند جارێ نەشتا نەڕۆشتووە لە کۆمپانیا هێشتا لە ژوورێ شتەکانی کۆکاتەوە. ئە. یعنی تەواو ئیتر وەریشی نەگرمەوە ها؟ دەستت خۆش بێ و تەواو ئافەرم ئیتر. کارێکی جوانە کرد. ئا ئینجا ئەڵێم بڕۆین. بۆ کوێ؟ بچین بۆ شوێنە خۆشەکە. ئێ. نا مەشروب و شت ناخۆم. قوربان باسی مەشروب ناکەم. نا ئەوە تا ئەوە تۆ ئەوە کرد. ئەخ تۆ با تەواوی کەم چی ساردیە خۆین ساردیە. ئەی من بۆ ئەوە بەسم تێگەشتم. ساردیە. ئەخ نا وتم خوا نەخواستە نەک باسی ئەوە بکەیت. نا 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 عەفوم کە بەڕێزی قوربان. زۆر گەورە و بەڕێزی لای من بەبێ هیچ شتێک. مەمنونم قوربان ئێ، خۆشحاڵ بووم زۆر بەس عەزیزی هاتم. گەشە. نا عەزێنی ئینجا یەک شتەکەم من. ئا. من ئەچمەوە دیو. ئێ. باشە ئەم شت پیاڵ و شتانە ئەشومە تاوە تەواوکەم. زۆر چاکە. جەنابت چاکەتەکە لەبەر کۆڕی. باش. باشە یاڵڵا قوربان. دەی. لەشت ساغ بێ چاوەکەم. خۆشحاڵ بووم زۆر. خوا حافیز بێ. چاوە لەم پیاوە بێ و چاوە لەو زەلامەش بێ چی کرد. لا حول ولا قوة إلا بالله خوایە. ئای مدیر سەرەی تۆیە وەکو فەرش بوو تەکێنم تۆزە پێوە نەیەڵم. خۆت و گەبووشی قۆزی سکرتێرێ چیتان پێ نەکردم ها ئێستا سەرەی منە سەرەی منە بوو تەکێنم جا بۆم بوەستە ئێستا چۆنێ تەکێنم داوای چای لێ کردم چام بۆ بێنە هەموو گەورم بەسەر چاو هەر ئێستا چام بۆ هێنایت ئەو لای بە من داوای قاوەم کردووە بەڵێ ئەمرەکەی گەورەم ئەڕۆشم قاوەم بۆ هێنا ئەمە چییە ئەم گەورم قاوەیە ئەی من نەموشی نەخۆم ها بەڵێ باش ئەمرەکەی گەورم ئەم بردو بۆ مەکرد بە شیر ئەمە چییە گەورم شیرە بۆ من مناڵم تۆ شیر بە من هێناوە ئێ باشە گەورم خۆ داوا کرد دای بە لەی لای بە ئەی مدیر یا ڕەبی خوایە ئاهی من نییە لە قوڕگ و لوتان بێتە دەرەوە خۆت و مەحەی سکرتێرێ لە جیاتی جارێ 100,000 جار بە قوربانی خۆم و ماڵ و مناڵم بن ئەمرێ نەمێنێ داڕزێ بۆ چ مدیرێکی زۆر جوانیت ها سەیری خۆت کردووە بەس حەیف بڵێم چی ئەتر زروفەکە و زەمانە وایە تۆ مدیر و من چایچی ئەڵم ناچە لەبەر چاوم دەی دەی بانەوە بینم بڕۆ ئەمرن نەمێنێ بۆ خاتری قورعان. تۆسێ تۆسێ وەڵی تووشی تووشی زەلامی وا ئەبی نییە هەر تااقەتی تااقەتی کەسابەتەکەشی نامێنێ ئەفەنی ئەوە تۆی سەلام بەڵێ منم خابرێشکە بە تەمای کەسی کە هەی خێر نەیەیتەوە یاخوا کورە بە قوربانی هەناسەیەکم بی خێرەوە بۆ خۆ گۆڕیوە ئەتۆ نەوت هەتا سەعات دەی شەو نایەمەوە ئەی بۆ تە من نایەمە تو تۆش بای باڵی خۆتەی تۆ ڕۆی ئەی نابێ پێم بڵێ بۆ جۆچی ئێ ئەڕۆمە ماڵی خوشکم سەلام. ماڵی خوشکی چی؟ ئەو مێردەکەی مەرحەباییمان ناکا لوتمان پیا نایەنێ تۆ بۆ چێکی بۆ ئەوێ؟ دەقەی ناکا با ئەوان خراپ بن با ئێمە باش بین. کورە قسەی قۆڕ نەکەی تۆ با ئێمە باش بین با ئێمە باش بین نەبرایەوە ماڵی خوشکە و ماڵی خوشکە و. یەقەی نا دایکم پێ وتم بەخوا با بڕۆم سەلام یا. وەهی بە قوربانی خۆش و دایکیشێ بم ئەم دایکەی تۆ بوو بە چی؟ هەر چەقەنێکت بۆ لێ تۆ دوایەکەوی مردوو نەمرێ ناڕۆی یەعنی ناڕۆی. وەڵا ئەڕۆم یەعنی ئەڕۆم. ئەڕۆی؟ ئا. دە با پێو بڵێم ئەڕۆیت نایەیتەوە بەم ماڵەیە. کورە باشتر. باشتر؟ دەبڕۆ باش دەبڕۆ دەبڕۆ ملی بشێن دەبڕۆ. بڕۆ دەی. ئاوی ئامر و تونی بابا ناشیرین مرن نەمێرێ بۆ خاتری قورعان. ئای شیرینە و خانم هەک چۆڵەی باوانم ئەی شیرین. چ تاڵاوێکت دامێ شەرت بێ لەوە زیاتر تاڵاوم مەبێ. ئای شیرین خان سەرەی تۆیە چی لێ نەکردم بۆ ئەموێرا بڵێم شیرین چیەکەی تەلەفۆنم بۆ کردم و شیرین برسیمە چیمان هەیە وەڵا لە ماڵەوە نیم لە ماڵی پورمم تەلەفۆنم بۆ کرد ئێوارە هەموو شیرین چیمان هەیە ئەی بۆ لە فۆنی ناوەتەوە بەڵێ باشە تەلەفونم بۆ کرد شیرین لە کوێی؟ لە ماڵی خوشکمم کورە ئاخر خوشک و دایکێ چوو بۆ کەنەوان بەس پێم بڵێ بزانم چوو بۆ کەن ئەگەر من نەبم ئێ دە کاکە ئاخر ئاخر بۆ وامان لێەکەی کفرما گەر تۆمان هێنا خۆ کفرمان نەکرد ها ئێ بۆ تاڵاومانەیەتێ ئێ دە ڕوویەکی خۆش ئێ دە پێکەنینێک کورە بۆ من ئەمەوێرە نەفەرێ سواری سیارەکەم بکەم ڕۆژی سە تەلەفۆنێ بۆ کردم کامێرەم بۆ بکەرەوە ئەخە باشە کاکە ئەمە ئەکرێم کار و کەسابەتە من کامێرە بۆ تۆ بکەمەوە ها شیرین ئەو تاڵاوەی من ئەدەمێ هەر جیابوونەوەکەیە لە باتی سێ تەڵاق سی تەڵاقە کەوت پێ نامەوێیت بڕۆ خوا حافیزی بێ ئاوی ئامور و تونی بابا دە بڕۆ نەوبینم دەی عەمرت نەمێنێ بۆ خاتری قورعان. سەلامە گوێزەوە کوێرایتە؟ ئەگەر لە خۆتە نەگبەت ئەگەر لە وچی خۆت لە بەرچارەکە نابێ ئەگەر لە خۆ بێت. محسین گەبوش تۆ منی نەبینی؟ کورە وەڵای مامۆستا خەتا ئێوە بوو ئێوە خۆتان کێشا بە منە ئەرێ وەڵا من شکر بە مەزری قاوەکە ئێ قاوەکە تۆ خۆ ڕژان و دای کردی بە من کورێ من خۆم ناوچاوم نییە و نەگبەتم من. دەرا تۆ سەر ڕێگاکە شومێ زۆر جوانیت. دەبڕ لاشەوە کەی تووشی جەزە بەکەی. ئەی داوای لێبوردنەکەم من. نەمێنێ بۆ خاتری قورئان. تۆسێ تۆسێ من چۆن توشم بە توشەم کۆمپانیاوە وەڵا مەحسینەکە بوش خەریک بوو هەناوم ورد کە تۆ سەر ئەم شانس و ناوچە بە هەقی قورئان خەتای ئەم کڵاوەیە شەڵا کڵاوە شیرەکەم لەسەر کردە خۆتی وە خەریک بوو هەناوم ورد کە ئەمرن نەمێنێ بۆ خاتری پێغەمبەر. ئای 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 خۆ مدیرە وە چیەکە لێرە ها؟ قسەی هەر لە خۆ مەلەق بۆ منەکەی ها؟ نە بە قورعان نە بە قورعان سۆعەتم لەگەڵا کردی وا بە خۆشی و قسانم کرد. ئەی!